بە مەبەستی پارێزگاری کردن لە تایبەتمەندی گوندەکەیان، دانیشتوانی گوندی میرەدێ ئامادەنین هیچ پارچە زەوییەک بە هاوڵاتیانی دەرەوەی گوندەکەیان بفرۆشن. بەهۆی هەڵکەوتەی جوگرافییەوە گوندی میرەدێ کە دەکەوێتە ناحیەی وارماوەی سەر بە قەزای شارەزوور، زەوییەکانی نرخێکی بەرزیان هەیە، بەڵام ئەمە نەبووەتە هۆی ساردکردنەوەی دانیشتوانی گوندەکە لە بڕیارەکەیان و تەنانەت ئامادەش نین زەویەکانیان بە زاواکانیان بفرۆشن. جا وە زەویەکانیشمان بۆ هۆکاری ئەوەی کەوا زەویەکانیشمان نافرۆشین و زۆر خەڵکی شوێنەکانی کەش داوایان لێکردوین کەوا زەویان پێ فرۆشن ماڵیان بێتە ئێرە ئێمە نەمان فرۆشتە بۆ ئەوەی ئەو زەویانە بمێنێتەوە بۆ نەوەکانمان. لەبەر ئەوەی تا ئێستا بە بیرەوەری من شکر هیچ کێشەیەک لە ناو گوندەکە دروست نەبووە بێت و خەڵکی کە بێتە ناو گوندەکەمان دەبێتە هۆی زۆری ماڵەکان دوای کێشە و مەشاکلێکی زیاتر ڕوومان تێکا بۆی ئەو نەریتەمان بمێنێتەوە و ئەو ئاشتەوایەمان هەر بمێنێ تێک نەچێت. ئەگەر بێت و گوزەرێک بە نێو گوندی میرەدێدا بکەیت، چاوت دەچێتە سەر چەندین نەخش و نیگار و کاری دەستی کە سەرنجی ڕێبواران و میوانان بەلای خۆیدا ڕادەکێشێت. سێ کانی لە گوندەکەدا هەڵدەقوڵێت و بەو هۆیەشەوە کێشەی ئاوی خواردنەوە و کشتوکاڵکردنیان نییە. وەڵایی وەکو ئەوەی کە جیاوازتر بێ لە هەموو گوندەکان ئێمە حەولمان دا و خەریک بووین لەگەڵ گوندەکەمانا و دار ناشتن و نەمام ناشتن و خەریک بووین و هەم لە هینی بواری حەدیقە و فوارە و ئەو شتانەوە خۆمان خەریک بووین و دروستمان کردووە و هەر بە عام دیەکە نەک هەر بڵێ ماڵی ئێمە هەمووی خەریکن ئەوە هەموو کەس و کار و دراوسێ ئێمە هەر هەمووی عەینەن شت خەریکن بچۆ حەوشەیان هەمووی لە هی ئێمە جوانتر زیاتر خەریکن دروستیان کردووە هەم بە بەرد خەریکین هەم بە مۆرد ناشتن و بڕینی مۆرت و دار و تووەکان ئەنێژین هەموو شتێکی لێ دروستەکەین. بە نیسبەت گوندەکەمان سێ کانیمان هەیە، کانی مزگەوت لەگەڵ کانی بوکەسوور و کانی ئاوایی. ئەوە کانی ئاواییمان سوپاس بۆ خوای گەورە ئیمساڵ بەهۆی بارینی بارینی باران و بەفرێکی زۆرەوە ئاوەکەی زۆر زیایی کردە و دڵخۆشین پێ ئیشەڵا ئیمساڵ بێتەوە زەراعەتێکی باشی لەبەرا ئەکرێت. یەکێکی دیکە لە جیاوازیەکانی ئەم گوندە، زۆربەی خێزانەکان ئەندامێک یاخود چەند ئەندامێکیان لە دەرەوەی وڵاتن. ژمارەی دانیشتوانی گوندی میرەدێ زیاترە لە 250 کەس و بەسەر 65 خانوودا دابەش بوون. لە ڕووی ئیداریشەوە سەر بە ناحیەی وارماوایە. وشیار محەمەد کەناڵی ئاسمانی پەیام، شارەزوور.